الحمد والنعمة. الحمد لله العزيز العلام الملك القدوس السلام. و پاشا و پیرۆز و ئاشتیدەر. ئێمە سوپاس و ستایشی دەکەین کە ڕێنمایی کردووین بۆ ئایینی ئیسلام لەسەر پێنج پایەی گەورەی دروستی کردووین. شایەدی ئەوە دەدەین کە هیچ خودایەک نییە ڕاست بێت جگە لە خودای گەورە، خاوەنی مەزنایەتی و کەڕەمە. وە شایەتی ئەوە دەدەین کە موحەممەد عەبدە و پێغەمبەرەکەیەتی سەلامی خودا لەسەر بێت و لەسەر بنەماڵەی و هەواڵەکانی و شوێنکەوتە ڕاست و دیارەکانی بێت. فأوصيكم أيها الناس، أوصيكم حجاج بيت الله ونفسي بتقوى الله. ئەی ئیمانداران، لە خودا بترسن بە جێبەجێکردنی فەرمانەکانی و وازهێنان لە قەدەغەکراوەکانی، چونکە خودا چاکەکارانی خۆشی دەوێت و دەرئەنجامەکەی بۆ تەقوای کردووە. تەقوا هۆکاری چاکەی دونیا و قیامەتە، خودای گەورە فەرموویەتی بۆ ئەوانەی کە تەقوایان هەیە، لای پەروەردگاریان بەهەشتیان پێ دەدرێت و کە ڕووبارەکانی لە ژێرەوەدا دەڕۆن، بۆ ئەوەیە تێدا بمێنێتەوە و ژنە پاککراوەکان بدرێتێ و ڕەزامەندی لەلایەن خوداوە، خوای گەورە هەموویان دەبینێت. وە خودای گەورە دەفەرمووێت، ئەگەر خەڵکی شارۆچکەکان باوەریان هەبووایە و ترسیان هەبووایە لە ئاسمان و زەویەوە نیعمەتمان بۆ دەکردەوە. وە موخاتەبەی حاجیان کرد و فەرمانی پێکردن کە خودا پەرست بن و وە خودای گەورە دەفەرمووێت، ڕزق و ڕۆزی خۆتان دابین بکەن چونکە باشترین ڕزق تەقوایە وە ئاگاداری خۆتان بن ئەی خاوەن دڵە سەلیمەکان. فەرمانی بە هەموو دروستکراوەکان کرد کە هاوکار بن لە تەقوادا، خودای گەورەش دەفەرمووێت، هاوکار بن لە چاکە و تەقوادا، بەڵام هاوکار مەبن لە گوناه و شەڕانگیزیدا، وە لە خوا بترسن، بەڕاستی خوای گەورە لە سزادا توند و تیژە. تەقوا ئەوەیە پابەند بی بە ئایینی خوداوە و بەبێ یاسای ئەو کار بکەی و لە سزای ئەو بترسیت، و بە هیوای پاداشتی چاکی ئەو کار بکەی. ئەوە ئایینی خودایە کە لەم ڕۆژەدا تەواو کرد کەوتە خودای گەورە دابەزی و ئەم ڕۆژە دینەکەتم بۆ کامل کردووە و نیعمەتی خۆم لەسەرتان تەواو کردووە و ئیسلام وەک دین بۆتان پەسەند کردووە. ئایینی ئیسلام سێ ئاستی هەیە، بەرزترینیان ئاستی ئیحسانە، کە پێغەمبەر سەلامی خوای لەسەر بن بەم شێوەیە ڕوونی کردووتەوە، ئیحسان بریتییە لە پەرستنی خودا وەک ئەوی ببینی، وە ئەگەر نەتبینی ئەوا ئەو دەتبینیت. وە خودای گەورە دەفەرمووێت ئەوانەی چاکە دەکەن لە دونیادا چاکە وە شوێنی قیامەت باشترە، بەڕاستی باشترین شوێن شوێنی چاکەکارانە. ئاستی دوویەمی ئایین ئاستی ئیمانە کە بریتییە لە قسەکردن. واعتقاد بالجنان وعمل بالأركان يزيد بالطاعة وينقص بالعصيان وهو بضع وسبعون شعبة أعلاها قول لا إله إلا الله وأدناها إماطة الأذى عن الطريق والحياء شعبة من الإيمان. ومن الإيمان رحمكم الله بر الوالدين وصلة الأرحام وقول الصدق وطيب الكلم والوفاء بالعقود والعهود وحسن الخلق. واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا. يا أيها الذين آمنوا أوفوا بالعقود وقل لعبادي. فەرموویەتی بە بەندەکانم بڵێن ئەوەی باشترینە با ئەو بڵێن، بەڕاستی شەیتان ناکۆکی لە نێوانیاندا دروست دەکات، بەڕاستی شەیتان دوژمنی مرۆڤە بە ئاشکرایی. خوای گەورە دەفەرمووێت چاکە و خراپە یەکسان نین، بە باشترین شت وەڵام و بەرپەرچ بدەرەوە لەگەڵ ئەو کەسەی کە لە نێوانی تو ئەودا دوژمنایەتی هەیە، وەک ئەوە وایە کە دوستێکی نزیک بێت و چاوی پێ ناکەوێت، مەگەر ئەوانەی سەبریان هەیە کەس پێ ناگات، تەنها کەسێک نەبێت کە بەشێکی زۆری هەبێت. لەناو ئیماندایە سەبرکردن. لە بەرامبەر بەڵا، سوپاسگوزاری لە بەرامبەر نیعمەتەکان، وە تەوبەکردن و پەشیمانی دوای تاوان و خراپە. خودای گەورە دەفەرمووێت تەنها ئەوانەی سەبریان هەیە پاداشتی تەواویان پێ دەدرێتێ بەبێ حساب. وە خوای گەورە دەفەرمووێت کاتێک پەروەردگارت ڕاگەیاند ئەگەر سوپاسگوزار بیت بە دڵنیایەوە زیاد دەکەم. وە فەرموویەتی داوای لێبوردن لە پەروەردگارت بکە پاشان تەوبە بکە بۆ لای ئەو چێژێکی باشت بۆ دابین دەکات بۆ کاتێکی دیارکراو وە نیعمەت بە هەموو کەسێک دەبەخشێت. معاشر الحجیج. ئیمان شەش پایەی هەیە، ئیمان بە خودا و فریشتەکانی و کتێبەکانی و پێغەمبەرەکانی و ڕۆژی دوایی و لە قەدەر، باشترینیەکەی و خراپکاریەکەی. لیس البر ان تولوا وجوهکم قبل المشرق والمغرب. خودای گەورە دەفەرمووێت، بەڵام ئەو کەسە ڕاست و دروستە کە باوەری بە خودا و ڕۆژی دوایی و فریشتەکانی و کتێبی پیرۆز و پێغەمبەران هەبێت، وە خوای گەورە دەفەرمووێت، بەڕاستی ئێمە هەموو شتێکمان بە قەدەر دروست کردووە. مرۆڤ لە ڕێگای ئیمانەوە ڕزگاری بەدەست دەهێنێت و چاکەی دونیا و قیامەت بەدەست دەهێنێت، خودای گەورە دەفەرمووێت، خوای گەورە بەڵێنی بە پیاوە ئیماندارەکان و ژنانی ئیمانداران داوە بە بەهەشت کە لە ژێرەوە ڕووبارەکاندا دەڕوات و بۆ ئەوەیە تێدا بمێنێەوە، هەروەها شوێنی نیشتەجێبوونی باش لە بەهەشتی عەدەن و ڕەزامەندی لە خودای گەورەوە، ئەوە سەرکەوتووێکی گەورەیە. وە خوای گەورە دەفەرمووێت، ئەوانەی باوەڕیان هێناوە و ئیمانەکەیان تێکەڵ بە شرک ناکەن بەدڵنیایەوە ئاسایشیان پێدەبەخشم و ڕێنمایی دەکرین. باوەڕبوون بە خودا بریتییە لە باوەڕبوون بە خوا وەک پەروەردگار و دروستکەر و فەرمانڕەوای گەردوون بە بەرزترین سیفەت و ناوە جوانەکان و تایبەتمەندی هەیە. خودای گەورە دەفەرمووێت، بەڕاستی پەروەردگارت خودایە کە لە شەش ڕۆژدا ئاسمانەکان و زەوی دروست کرد. ثم استوی علی العرش یغشی اللیل النهار یطلبه حثیثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره الا له الخلق والامر تبارک اللە رب العالمین ادعوا ربکم تضرعا وخفیة انه لا يحب المعتدین ولا تفسدوا في الارض بعد اصلاحها وادعوه خوفا وطمعا ان رحمة الله قريب من المحسنين. ومن الإيمان الإيمان بالملائكة الملائكة الكرام لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون بل عباد مكرمون لا يسبقونه بالقول وهم بأمره يعملون يسبحون بحمد ربهم ويستغفرون للذين آمنوا يسبحون بحمد ربهم ويستغفرون لمن في الأرض. والإيمان بما أنزل الله من الكتب من التوراة والإنجيل والزبور وغيرها، وجعل الله القرآن الكريم مهيمنا عليها كلها. قال سبحانه: بسم الله الرحمن الرحيم، ألف لام ميم، الله لا إله إلا هو الحي القيوم، نزل الكتاب بالحق مصدقا لما بين يديه وأنزل التوراة والإنجيل من قبل هدى للناس وأنزل الفرقان. پاشان دەفەرمووێت، ئێمە کتێبمان بە حەقەوە بۆ ئێوە دابەزاند، ئەوەی پێش کتێبەکان هەبوو پشتڕاستمان کردەوە و کۆنتڕۆڵمان بەسەردا سەپاند، وە باوەری دینین بە پێغەمبەرانی خودا سەلامیان لەسەر بێت. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بین احد من رسله. خوای گەورە دەفەرمووێت، بەڕاستی ئێمە لەناکاو پێغەمبەرمان پێش ئێوە نارد و بۆ گەڵەکەیان، ئەوانیش بەڵگەی ڕوونیان لەگەڵدا بوو، بۆیە تۆڵەمان لەو کەسانە کردەوە کە تاوانیان ئەنجامدا و شایەنی ئەوە بوون کە یارمەتی ئیمانداران بدەین. وە باوەری دینین بە ڕۆژی دوایی و ڕۆژی قیامەت و ڕۆژی پاداشت و حساب و ئەوەی تێدا لە بەهەشت بۆ دۆستانی خودا و دۆزەخ و ئەشکەنجەدان بۆ دوژمنەکانی. خوای گەورە دەفەرمووێت ڕۆژی دوایی زۆر خێرترە بۆ ئەو کەسانەی کە تەقوا دەکەن. باشە ما ئێوە تێناگەهن؟ باوەری دینین، پێمان وایە خودا هەموو ڕاستی و ڕووداوەکانی قەدەر کردووە و هەموو بوونەوەرەکانی لە لەوحی مەحفوزدا، لە لەوحی پارێزراودا، تۆماری کردووە و ئیرادەی کردووە و دروستی کردووە. خودای گەورە دەفەرمووێت ڕێگای، ڕێگا و یاسای خودا ئەوەیە کە لەسەر ئەوانەی پێشتر کۆچی دوایان کردووە، فەرمانی خوداش فەرمانێکی دیارکراو و بڕیارە. وە خوای گەورە دەفەرمووێت، بەڕاستی خودا مەبەستی خۆی بەدی دینیت، خودا پێوەرێکی بۆ هەموو شتێک داناوە. وە پێغەمبەر سەلامی خوای لەسەر بێت ئیسلامی ڕوون کردەوە بەم شێوەیە، ئیسلام ئەوەیە کە تۆ شایەتی ئەوە دەدەی هیچ خودایەکی حەق نییە جگە لە خودای گەورە، وە محمد پێغەمبەری خودایە سەلامی خودای لەسەر بێت، وە نوێژ ئەنجام بدە، زەکات بدە، ڕەمەزان بەڕۆژی بە، وە حەج لە ماڵی خودا ئەنجام بدە ئەگەر توانات هەبێتن. شایەتحاڵی ئەوەیە کە هیچ خودایەکی حەق نییە جگە لە خودای گەورە. ئەوە دەگرێتەوە کە پەرستن مافی خودایە بە تەنها و نابێت هیچیان لاببرێن بۆ کەسێکی تر جگە لە خوای گەورە ئەگەر لە فریشتەکان و پێغەمبەران بێت یان لە ساڵحین و پیرۆزەکانیش بێتن. قل اللە. أعبد مخلصا له ديني. خودای گەورە دەفەرمووێت، ئەی گەلی خەڵک پەروەردگارتان بپەرستن کە ئێوە دروست کردووە، ئەوانەی پێش ئێوە دروست کردووە تاکو ڕاست و درست بن، وە خوای گەورە دەفەرمووێت، لەگەڵ خودا داوا لە غەیری خودا نەکەن چونکە ئازار و سزا دەدرێن. وە خودای گەورە دەفەرمووێت، بڵێن ئەی ئەهلی کیتاب وەرن بۆ قسەیەکی هاوبەش لە نێوان ئێمە و ئێوەدا کە ئێمە جگە لە خوای گەورە کەس ناپەرستین و هیچ شەریکێک پێ ناکەین وە لە هیچ کەسێک ناپەرستین جگە لە خوا، بەڵام ئەگەر ڕوویان کرد ئەوا بڵێن شایەتحاڵی ئەوە دەدەین کە ئێمە ملکەچین. وە لەوەدا خۆ بە گەورە زانین و هیچ زەلیل کردنێک نییە تەنها بۆ خوای گەورە نەبێت. وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يردك بخير فلا راد لفضله يصيب به من يشاء ويصيب به من يشاء من عباده وهو الغفور الرحيم. وشهادة أن محمد رسول الله تقتضي طاعته صلى الله عليه وسلم في أمره وتصديقه في خبره والسير على طريقته، فلا يعبد الله إلا بما جاء به رسول الله صلى الله عليه وسلم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم. فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. خودای گەورە دەفەرموێت شتێک ناکۆکیتان هەیە بگەڕێنەوە بۆ لای خوا و پێغەمبەر ئەگەر باوەریتان بە خوا و ڕۆژی دوایی هەیە. ذلك خير وأحسن تأويلا. لە گەیاندنی پەیامەکەی محەممەد سەلامی خوای لەسەر بن ئارامی دەبەخشێنێت و ململانێ نێوان مللەت لابرد، سەرچاوەی پێشوازی تێدا یەکخست و تێدا عیبادەتەکان یەکدەگرن و شێوازی ئەنجامدانیان جیاواز نین. بۆیە مرۆڤ بە پەرستنی خودا بەو شتەی کە لە قورئان و سوننەتدا باس کراوە لە بیدعە ڕزگار دەبێت و بەم شێوەیە خەڵک یەکدەگرن و دڵەکان یەکدەگرن. معاشر الأحبة. پایەی دوویەمی ئیسلام بریتییە لە دامەزراندنی نوێژ بە جۆرێک کە پەیوەندی بێت لە نێوان بەندە و پەروەردگار، هۆکارێک بێت بۆ ڕزگاربوونی بەندە و ڕێکخستنی کاتەکانی، هەروەها ڕێگایەک بێت بۆ ئەوەی کە بەندە هەست بکات کە پەروەردگارەکەی چاودێری دەکات و بەم شێوەیەش ڕاهێنراوە بۆ ڕاپەڕاندنی ئەرک و بەرپرسیارەتی. لە نوێژدا پاکی لە دەرەوە و ناوەوە و پاکی ئەخلاق و هەست و لە نوێژی جەمعەتدا بەستنەوەی کۆمەڵگا و خۆشەویستی بۆ یەکتر هەیە. خوای گەورە دەفەرمووێت نوێژەکان بپارێزن و نوێژی ناوەڕاست و بە گوێڕایەڵی خوا بپەرستن. وە خوای گەورە دەفەرمووێت بەڕاستی ئەو ئیماندارانە سەرکەوتوو بوون کە لە نوێژەکانیاندا خۆ بە زل زانن. وە خوای گەورە دەفەرمووێت لە کۆتایی ڕۆژ و کۆتایی شەو نوێژەکە ئەنجام بدە بەڕاستی کارە چاکەکان و کارە خراپەکان لادەبەن بۆ ئەوانەی لەبیریانە. یەکێک لە پایەکانی ئیسلام زەکاتە، بە پێدانی بەشێک لەو پارەیەی مرۆڤ کە لە کەناڵە دیارکراوەکاندا بەدەستی دەهێنێت کە سوودی بۆ کۆمەڵگا و زیادکردنی چالاکی و ئابووری هەیە، نەفسی مرۆڤ پاک دەکاتەوە لە بەدبەختی و ڕەزیلی و نەفسی مرۆڤ ڕادەهێنێت بۆ بەخشین، لە نێوانیاندا پێویستی بە هەژاران و پتەوکردنی پەیوەندی کۆمەڵایەتییە. وأقيموا الصلاة وآتوا الزكاة وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله إن الله بما تعملون بصير. صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم. حجاج بيت الله. پایەی چوارەم ڕۆژی گرتنە لە مانگی ڕەمەزاندا کە بریتییە لە ڕاهاتنی نەفس بە سەبر و بەرەنگاربوونەوەی ئارەزووەکان و هەستکردن بە پێویستی کەسانی بێبەش و پەروەردەکردنی ڕوحە بۆ ڕزگاربوونی لە خووی خراپە ستەمکاری خۆشەویستی دونیا لەسەر دڵ کەم دەکاتەوە خۆنەویستی و تەندروستی جەستەیی لە خۆ دەگرێتەوە. خودای گەورە دەفەرموێت، ئەی ئەوانەی باوەریتان هێناوە ڕۆژی بوون لەسەرتان نووسراوە هەروەکو چۆن لەسەر قەومانی بەر لە ئێوە نووسراو بوو. أياما معدودات. والركن الخامس حج بيت الله الحرام ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. حجج بيت الله. پایەی پێنجەم ئەوەیە کە خودا تەوفیقی حاجیانی داوە بۆ سەردانی ماڵەکەی کە بتوانن ڕێ و ڕسمەکانی حەج ئەنجام بدەن، لەوانە بیرخستنەوەی ڕۆژی دواییە و تەعزیمی پەروەردگارە و جێبەجێکردنی فەرمانەکانە و فەرمانەکانی لە ڕۆحەکاندایە، لە هەمان کاتدا بە ملکەچی بوون و ڕازیبوونی و قبوڵکردنیانە. لە حەجدا دەبێت لەگەڵ گروپەکەدا بی، وە لە حەجدا خواردن و خواردنەوە هەیە، وە قوربانی هەیە، ڕێزگرتن لە یەکتر هەیە، وە ڕێز دەبێت لە کات بگرین بۆ بەکارهێنانی، وە ئەو شتەیە کە سوودی بۆمان هەیە. وأتموا الحج والعمرة لله الحج أشهر معلومات فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج وما تفعلوا من خير يعلمه الله. معاشر الحجيج تقبل الله حجكم وجعل حجكم مبرورا وسعيكم مشكورا وذنبكم مغفورا. إنما تريه. ئەو گرنگییە زۆرەی کە سەرکردایەتی شانشینی وڵاتی سعودیە بە ئیهتیمامێکی زۆر لەو دوو مزگەوتە پیرۆزەی و شوێنە پیرۆزەکان دراوە ئەوپەڕی گرنگیدانە و گرنگیدان بە حاجیان کە لەلایەن دەزگای خزمەتگوزاری ئەمنییەکانەوە نوێنەرایەتی دەکرێت وای کردووە کە ڕێ و ڕەسمەکانیان بە ئاسایشی و ئارامی و ئاسانکارییەوە ئەنجام بدەن. وشعائره بأمن وطمأنينة ويسر ومن هنا. واجبە لەسەرمان ئەی موسڵمانان دەبێت پابەند بین بە ڕێسا و ڕێنمایی و ڕێنمایەکانی و ڕێکخستنی حەج کە بەشێکە لە ئامانجەکانی یاسای شەریعەت و ئەرکێکی ئایینی و ئەخلاقییە و ڕەفتارێکی شارستانی دادەنرێت کە گوزارشت لە ڕوحی حەج دەکات بۆ ئەوەیە حاجیان بە ئاسانی حەج بکەن و بەبێ ماندی بوون. ئەی حاجیانی ماڵی پیرۆزی خودا، پێغەمبەری خودا سەلامی خوای لەسەر بن دوای پێشکێشکردنی وتارەکە لە عەرەفات وەستا، نوێژی نیوڕۆ و عەسر پێکەوەی کرد و کورتکرایەوە و مایەوە لە عەرەفات تا خۆر ئاوا بوو تا مەغرەب، پاشان چووە موزدەلیفە و سێ ڕوکەعەت لەوێ نوێژی مەغرەب و دوو ڕوکەعەت نوێژی عەشا پێکەوە کرد، شەوەکە بەسەر برد تا نوێژی بەیانی لە. موزدەلیفە، بوویە، دوای نوێژی بەیانی دانیشت و زیکری خوای کرد تا ڕۆژ هەلات، پاشان چوو بۆ مینا و جەمەڕاتی عەقەبە بە حەوت بەرد بەردباران کرد، پاشان قوربانیەکەی سەری بڕی و پاشان سەری تاشی، یەکەم دەستنوێژی ڕێوڕەسمی ئەنجام دا، پاشان چووە کەعبەی پیرۆز و حەفت جار تەوافی کەعبەی کرد، تەوافی ئیفاضە. پاشان گەڕایەوە بۆ مینا بۆ ئەوەیە شەو لەوێ بەسەر ببات، لە ماوەی سێ ڕۆژی تەشریقدا جەمەڕات بەرد باران بکات، ڕۆژانە 21 بەر بەر باران دەکات، لە بچوکترینەوە دەست پێ دەکات تا ناوەڕاست و دوای ئەوانیش دوعا دەکات، پاشان جەمەڕاتی عەقەبە بەرد باران دەکات و لە دوو ڕۆژدا ڕێگە بە پەلەکردن دایە، خودای گەورە دەفەرمووێ، کەواتە کاتێک ڕێ و ڕەسمەکانتان تەواو کرد یادی خوا بکەن وەک چۆن یادی باوکتان دەکەن یان بە شێوەیەکی بەهێزتر. لە ناو خەڵکدا ئەو کەسە هەیە کە دەڵێت پەروەردگارمان لە دونیادا پێمان بدە بەڵام لە قیامەتدا هیچ شتێکی نییە. لە نێواندا هەیە دەڵێت پەروەردگارمان لە دونیا لە دونیا چاکەمان پێ ببەخشە وە لە قیامەت چاکەمان پێ ببەخشە وە لە عەزابی ئاگرمان بپارێزە. ئەوانە پشکیان دەبێت لەوەی کە بەدەستیان هێناوە خوداش خێرا دەبێت لە حساب کردندا وە هیچ گوناحێکی لەسەر نییە ئەگەر تەعەجول یان تەئەخور بکات لە حەجدا بۆ ئەوانەی لێ دەترسن وە لە خوا دەترسن وە بزانن کە ئێوە بۆ لای ئەو دەگەڕێنەوە. حاجیانی ماڵی خودا، ئەم ڕۆژەی تۆ ڕۆژێکی گەورەیە کە خودا عەبدەکان لە ئاگر ڕزگار دەکات و نزیک دەبێتەوە و خەڵکی دۆخەکە پێشانی فریشتەکان دەدات، بۆیە سەنای خوای گەورە بکە، ناوی بنێ و پاڕانەوەی لێ بکە شکۆمەندی بۆی بێت، چونکە یەکێکە لەو ڕێگانەی کە دوعاکان وەڵام دەدەنەوە. وخیر الدعاء دعاء یوم عرفە وقال ربکم ادعونی استجب لکم فاجتهدوا بالدعاء وابشروا واملوا اللهم اغفر ذنوبنا. خودایە لە گوناهەکانمان خۆشبە، کارەکانمان ئاسان بکە. واشرح صدورنا ونور قلوبنا واختم بالصالحات اعمالنا وآجالنا اللهم اغفر ذنوبنا ويسر امورنا واشرح صدورنا ونور قلوبنا واختم بالصالحات اعمالنا وآجالنا. نەوەکانمان ڕاست بکەرەوە، بمان بە بەهەشتەوە، لە دۆزەخمان بپارێزە. اللهم تقبل حجنا. خودایە گیان حەج و گوێڕایەڵیمان قبوڵ بکە، یارمەتیمان بدە بۆ سوپاسگوزاری و دوعا و بە باشی عیبادەت بکەین. اللهم انا نسألک العفو والعافیە والمعافاة الدائمە فی الدین والدنیا والآخرە اللهم انا نسألک العفو والعافیە والمعافاة الدائمە فی الدین والدنیا والآخرە. ئەی خوایە بارودۆخی موسڵمانانی ڕۆژهەلات و ڕۆژئاوای زەوی چاک بکە، خودایە دڵیان چاک بکەرەوە. وتول جميع شأنهم وازرع المحبة فيما بينهم اللهم كن لإخواننا في فلسطين اللهم كن لإخواننا في فلسطين اللهم تول شأنهم اللهم تول شأنهم اللهم أطعم جائعهم واكس عاريهم وآو طريدهم واجبر كسيرهم وآمن خائفهم واكفهم شر أعدائهم اللهم انصرهم على عدوك وعدوهم اللهم انصرهم على عدوك وعدوهم بقوتك وعزتك يا قوي يا عزيز اللهم وفق ولاة أمور المسلمين اللهم وفق ولاة أمور المسلمين لكل خير واجعلهم من أسباب الهدى والتقى اللهم وفق إمامنا وولي أمرنا خادم الحرمين الشريفين اللهم وفق إمامنا وولي أمرنا خادم الحرمين الشريفين الملك سلمان بن عبد العزيز وولي عهده الأمير محمد بن عبد سلمان اللهم واجزهما خير الجزاء على ما قدم ويقدمانه للإسلام والمسلمين ربنا آتنا في الدنيا حسنة ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله. اشهد ان لا اله الا الله اشهد ان محمدا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله. استووا استووا. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. ربنا ولك الحمد. الله أكبر. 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 سمع الله لمن حمده. ربنا ولك الحمد. الله أكبر. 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 السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة حي على الفلاح. قد قامت الصلاة قد قامت الصلاة. الله أكبر. الله أكبر. لا. أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. ربنا ولك الحمد. الله أكبر. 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 سمع الله لمن حمده. ربنا ولك الحمد. الله أكبر. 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 السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. إن الحمد والنعمة لك والملك.